وەکو قامقامە بە هەمووتوانەیەك پاڵپشتی ئەو لژنانە دەکەین لە ناو هەولێرەوە ئەرچی ئێمەیە کەوا ئەو زێدەڕۆیانە ببردرێ هەڵبگیرێتن. جیاوازیش ناکرێت لە نێوان هیچ کەسێک لە هەموو گەڕەکەەکان ئێستامە لە وەزیران نوێی وەزیران دەستمان پێ کردووە. ئەو دەستکاریەی پێوەری زیرەک کراوە هەروەها ئەو کارەبایی بە زێدەڕۆیی برراوە ئەو هەمووی ئیزراعات دەکرێت پێشتر کە ئاگادار کراینەوە بە فەرمی هەموش تەشخیص کراوە. پێش دوو ڕۆژش گرروپێک دەستگیر کرا کە ئەوانیش هەڵدەستان بە دەستکاریکردنی پێوەری زیرەک. ئێستا ئەوانە بند کراون بە بڕیاری دادگا و لێکۆڵینەوەکانیش بەردەوامە. ئەو هەڵمەتەش بەردەوام دەبی لە ڕۆژانی داهات.